بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانی خۆم سڵاوی خواتان لەبێت خۆشببختین لە بەرنمەیەکی تررا بە ئێوە شاد دەبینەوە بۆ ئەوەی بتوانین خێزانێکی بەختەوار خێزانێکی خۆشببخت و ئاسوودە دروستکەین. ئێمە و بەتایبەتی من وەکو دکتۆر بەختیار سواسی ئینستیتیوتی ژیارەکەن کەم سیسی لە بەرنمەیان داوە بە من ئەم بەرنمەیان جیاواز لە بەرنمەکانی تر باسی دوای پرۆسەکە ناکەین بەڵکو ئەسڵەن دوای وەکۆڵێت پرۆسەکە ڕەنگە خۆی قسەی زیاتر لەسەر بێ سیمیناری زیاتر پێویست. ئێمە باسی ئەوە دەکەین کە چۆن کەسەکان هەڵبژێرین. بابەتی ئەمڕۆ دەمەوێت هەندێک بزانیاری بە جەنابتان بدەین کە تۆی گەنج کە 15 ساڵی، 17 ساڵی، 18 ساڵی، 22، 25 بە گوێرەی تەمەنەکان چونکە لە شوێن بۆ شوێن دەگۆڕێت لە کەس بۆ کەس دەگۆڕێت ڕەنگە خەڵکیەکە بێ پرۆسەیەکی زەواجی کردبێت لە 17، 18 ساڵ و زۆر سەرکەوتووی بەڵام خەڵکی شێ لە 30 ساڵ، 40 ساڵ پرۆسەکەی کردووە بەڵام زۆر بەداخەوە فشەلی هێناوەوە سەرکەوتوو نەبووە. چیمان پێویستە و یاخۆت ئەو کەسایی کە هەڵی دەبژێرم دەبێت چی مەرجێکی تێدا بێت؟ ئەزیزان، جیاواز لە تەفسیرە دینیەکەی کە زۆری لە مامۆسایانی ئاینی باسیەکەن من ناچمە ئەو بابەتە حەزەکەم ئەوان بۆ خۆیان قسەی خۆیان هەبێت کۆمنتی خۆیان هەبێت وە مامۆسا شێرزاد و مامۆسا بەڕزەکانی تریشکە زۆر جار بۆ جەنابتان باسیەکەن، بەڵام من لە دیوە کۆمەڵایەتیەکەیەوە و لە دیوە ڕۆشنبیرەکەیەوە و لە دیوە زانستی و طوبیەکەیەوە بۆ جەنابتان باسی دەکەم. مرۆڤ بۆ ئەوەی کە بتوانێت شەریکێکی سەرکەوتوو بۆ خۆی دروست بکات، مرۆڤ بۆی بتوانێت یەکێک بکات بە شەریکە بەشی خۆی، مرۆڤێک بۆی بتوانێت یەکێک بێنێت لە خانۆکە بیکات بە نیوە بە نیوەیی و کۆڵە لەگەڵیا بەشی بکات، مرۆڤ بۆ ئەوەی یەکێک بێنێت سێکسی لەگەڵا بکات، واتە سێکسی لەگەڵا تێکەڵ بکات، خەوتنی لەگەڵا تێکەڵ بکات، خواردنی لەگەڵ تێکەڵا بکات. ئەخە تۆ دیقەت بدەن پرۆسەی هاوسەرگیری واتە تێکەڵکردنی مەنجەڵ، تێکەڵکردنی سفرە، تێکەڵکردنی بەتانی، تێکەڵکردنی خەوتنە، تێکەڵکردنی سەفرەت، تێکەڵکردنی گەشتە، تێکەڵکردنی بیرکردنەوە، تێکەڵکردنی بڕیاردان، تێکەڵکردنی هەموو شتێکە بەرزە. فاشەترین مرۆڤ ئەوەیە کە قەنعاتی وابێ دەبێت ژن بێنێ و بەستتر هەموو شتەکانش هەری خۆم بێ. نا، غەڵەتی تۆ. تۆکە دەتەوێت خێزان دروستکەی. خێزان یعنی تێکەڵکردنی مەنجەڵەکانمان، تێکەڵکردنی قسەکانمان، تێکەڵکردنی هەموو شتەکانمان. یعنی من پێشەوەی پرۆسەی هاوسەرگیریکەم خۆم و بڕیاری خۆم بۆ خۆم قسەی خۆم کردووە، بەڵام کاتێک کە پرۆسەی هاوسەرگیریم کردووە خێزانم ئیتر دەبێت بەشێک لە بڕیارەکانی من، خێزانم دەبێت بەشێک لە سەفرەکانی من، خێزانم دەبێت بەشێک لە گەشتەکانی من. یعنی پێشتر خۆم بڕیارم دابێت زەوقم لێ بۆ تمەچم بۆ گەلی عەلیبەگ، بەڵام کاتێک کە خێزان دێنی اینجا ئەویش دەڵێ ئەحمەد ئاواتۆش دەڵێ گەلی عەلیبەگ بە هەردووتان و بڕیارتان دابێت لەوە چێ وتبێتە نە ئەوەی تۆ نە ئەوەی من، نە ئەچین بۆ قەراق، ئەچین بۆ سیتەک، ئەچین بۆ مێرگەپان. یعنی بەسم وەیە کە هەموو شتەکانت پێکەوە دەبێت بە موشتەرەک. بۆیە ئەمە پێویستی بەوەیە کە هەندێک مەرجی باش و چاکی تێدا بێت. ئەزیزان، شتێک هەیە کە من کورتم کردوەتەوە بە ناوی ڕفق. ڕفق قەنعاتم وایە ئەم کورتکراوی زۆر باش و چاک و مەزبووتە ئەگەر ئێوە جێبەجێکرد. یەکەم شت کە گرنگ و مووی مەبریتێت لە ڕەکە ئاڕەکە کچوکوڕ بۆ ئەوەی خۆشبەخت و ئاسوودە بن. کچوکوڕ ئەگەر پرسیار لە من بکەن بڵێ دکتۆر چی هەڵبژێرین بۆ شەریکە بەش، ئەویش بریتێت لەوەی کە تۆش ڕەغبەتت هەبێ لەو زەواجە و بەرامبەرش ڕەغبەتی هەبێ لەو زەواجە کە پێشتریش ئاماژەم پێکردووە لە بەرنامەی پێشەوە، بەڵام جارە بە شێوازێکی تر باسی یەکەم. تۆی کوڕ هەوڵ مەدە ئافرەتێک بێنیت کە ئەو ئافرەتە ڕەغبەتی بۆ تۆ نییە، حەزی بۆ تۆ نییە. هەوڵ مەدە بە زەبری پارە، بە زەبری قسەکردن، بە زەبری واستە، بە زەبری تخواتخوا کچێک بێنیت کە حەز و ئارزوویەکی نییە بۆ ئەوەی کە لەگەڵ تۆی ژیان دروستکە. تۆی ئافرەت زۆر فاشلی بەداخەوە و بەداخەوە لە ژیان تێنەگەشتووی. بتەوێت شوو بکەی بە کوڕێک، ئەم کوڕە بە معنای کەلیمە ڕەغبەتی نەبێ، شەریک بێ لەگەڵ تۆیە. ئەخە من عەجیبم لێ دێت بیستوومەتەوە لەم کوردستانی خۆمانە کوڕ هەڕەشەی ناردووە بۆ کچ ئەگەر شوم تێنەکەی خۆمە کوژم. ئاخر عەجیبم لێ دێ و هەر ئەوە نیە جەڵدە لێمان نەدا لە داخی هەندێک کچ بەداخەوە نامەی ناردووە بۆ خوشکی کوڕەکە، یان نامەی ناردووە بۆ کوڕەکە، یان بە هەندێک کچەکانی تری برادری و توە بۆ کوڕە بڵێن ئەگەر من نەهێنێ خۆمە کوژم، ئەگەر وازە من بێنێ واوە ئەکەم، یان بۆ نمونە بگاتە حەدی ئەوەی کە هەڕەشە و گوڕەشە بکات، یان ئەوەی کە عەجیبم لێ دێ. ئێوە دەزانن بەداخەوە کلتورێکی زۆر سەقەت و زۆر غەڵەت هەیە لە کوردستانی خۆمانە.
كور ديو بالسياسة اللي سياسته كان هندي الرسمي جاء رسمي روتا نيو روتا يعني هرتشوني كا هيك شكي دسكبي بوي وكو ورقي كي زخد بكاري بين جاري وياك شكاري تواشوت بينا كمان رسم ملاي اجا شو بينا كي حياة دبم تو زاني من بهردو كان بجير دزانم يك للاي كوا كركا بجير دزانم بزبري رسم وبزبري وينو وبزبري على اساس بارو يعني هرشا وبرشا بيو يعني كشا شو بيبكا وكشكش لك ركبه جيرتر زانم كوريك استا اماده بحيات بري اگر شوي بينكي اي چون دعاي كتو به يعني حيات نابت چون نانو قزا قرد نادات كوتا خالي كم عزيزكاني خوم گنج جوانا كان دايكو باوكو برزكان جسيري ام برنامج ما دكن اساسي خوشبختي اساسي اسودي اساسي خزاني بختور بنچيني بنت ملكي وكول بو بتواني خو خوشبخت و اسوده بين ايش اويكا من رغبم لتوه بتور رغبه لمنها به برزك على كاكتور جاغر كتي كركينا بين شلون حازي بو من شزانم اي بو شرع على بايك تري بينه اي بو شرع على دانش هندي قصو قوت ويجب كانوا بلا بحضوري خلق اي بو شرع بكور دال بكركه دال برو حوالي بفرسه اي بو شرع دين وكمل قا وكمل كمل ناسيش دال بكتك برو حوالي كركه بفرسه بو حزي كي بو درز به كاتك شي على كاكتور كركه حتى دوام نايناسم بويل هل خو محزنا كم شي بيكا ولا برو لبرادر كاني وار ببرسا كتشن كوريكي باش وتشاكا برو لها سكاني ببرسا كتشن باخلاق وبروشتا برو لها بولا كاني ببرسا كوريكا كتشن مردا برو هندي بوستي ببينا برو هندي شوكاري ببينا برو دور بدور تشاود لي بيو متابعي بكا الاخيره رغبتك بودر سبب زربي حز اواد بسبب برزل بي اي وهب وهاتو تو لدروي ورات وتيانا كسيكيل لداركي ما بوتشي ناين وتيتي حتاقتي جنينان منيه برادري كي خوي بزوت د تو بابرن كاك بيبينا هل دورو بينوتي وتتي هيك قسمك وتتي والله او افرتا تبعتي خوشه قسكردني زور باشا بحشمه دياره باخلاق وبروز دياره زور با جالوت شنه جاوتوتي بلن جولار دياره زور بنازمه كر دياره زور خوي بشت زانيد يعني والله زور روحي سوك روح جاري ولا والله روحي سوك يعني جاري ويا دلقيره بمو كاتخاري كم من لقال هیچ پروسه که هاوسر گیری آنیم دای کوباوک بزور بکشکی بکن یعنی بکرکی بکن و به معنای کریمش بکشکو بکرکی بکن رولا تو وقت چیه دعای انشالا خوشویسی چه تدلو نخیر خوشویسی دعای نا چه تدلو دبی استه دبی پیش او دبی پیش او یک تری بناسن دبی پیش او معلوماتی هنبیه او جیاه بوانمونه مثلا کشکه بوله دکتو جان والله من زور کشم نیه اخلاق و روش و دینداری و دنیا جتاعت و عبادتی به زور باشم چاکو مضبوطه با دای کوباوک شم متوقع چکی و هوار بپرسن بس اوان جاروی رغبه کد بود درست کن کاتی باوک کبک چکه دلید ولا حوال پرسیو تو انا عائله کی مردن ولا لما مسای کی عینی گرکان پرسیو ما توتی ولا بخوا اگر کچم بو من خوم مدابم قرا و نه باشو چاکو مضبوطه کاتی لمن یک پرسی علم ولا من امل خستخانیش اهلی لگل ما ایشکام قرا سری پی بس پیرا و کور زول کی شی نیه هیچ مشکلی کی نیه هیچ به طاقتی کو ناراحتی کی تایسه به مدرسه کو به مرغبه درسته به محض درسته بلا من دقل اوانم هیچ حز یگنیه هیچ رغبه یگنیه هیچ خلق یگنیه هیچ حز و ارزو یگنیه بو تري بزور بيدين بيكي وبرين على سنة الله ورسوله يا الله بسم الله اللي يمكن وطاوي إن شاء الله دعاي خوش ويسيد ورسل بالنخي خوش ويسيد ورسل نابد وبتعبتي الوقت شباب بالرق بقينا بنارحتي ببتاقتي بتعبتي اقر وتواجيك يعني قصة كردين يعني قفتو قويك يعني هوار برسين يقر درباريك روينا دابد ومستحيلة بداخة وكيشو نارحتي بو خيزانة درسل كواتا خالي يكم بريتيل سوز وخوش ويسيد محبت خالي دوان برزان كجرينجو مهم ايش اويكا تو اگر ته فرصتی کی وکول جیان لدست ندی تو ته ته اگر رغزی کی باش او چاکو مضبوط دروز بدوزی تا ای شو بزانه فرصت بینه بزانه چی بواریک هک فرصت بو تو و جیان تو ده گوره مثلا گریمان هندی صفته لک چکیا یعنی هندی صفته لک رکال دکتور ام صفته زور مهمه یعنی فرصت بو تو فرصتی که زور باشه با تو کوریک لک اکتور افریتی کم دوزی تو زور ایمان داره اما فرصت بو تو ایمانی تو باش که کسی که ترا لکه اکتور من کوریکم دوزی و تو الان اشکر و کاسب کاره اما فرصتی که تو چاول دستی کس نبید کسی که ترا لکه اکتور من کوریکم دوزی و تو و دایکو باوکم پیانو و تومو دلین چند جوز قرآنی لبره یعن زور روشن بیره یعن خوانری کتبه اما فرصتی که ها که تخاری دوم بریتی لفرصت آیا ام کسا چی فرصتی که با تو رک دخات آیا ام کورا چی فرصتی که با جیانی تو رک دخات
ياخد شي فرصتي كي جانت بو آسان دكات كوا تمش خالي دوم وقرنجا كا من عليهم دبيت كشكر كان من آقا دار بن كا بيشترج باسي فرصتي جانب كل محاضرية كما بلان بتشي او يعني وتم فرصت بينا اگر هندي كس هاتا بيشو بالا دسنة چه بلان بلي استيا بيت دليم تو قردتيو بمن دلي برسيانا من دكالي دكتور چي كسي كالب جانب بو شريكة بشي جانب علم عزيزة كم او كشا او كرة داينو لبازنية كا دروسي كا و به چهار دوری باز نکه آخر بکیشه بله امکش چند فرصت بوده یعنی من رک دخه مثلا علی ولای دکتر آفرید من خالقی حالا بجام بله علی آفرید یکم دوست خالقی استیمانیه که وقتی که لفرصت کان اوی که فرصت یکم بود دروس کاتو که تکلایی خالقی استیمانی بن بو ایشو کارو کسبی زور باشه برای زیکتر لکه دکتر من یکی کم دوزی و تو که آفرید یکم دوزی و تو تعین نیه بس لبواری عربیه یا و خارج عربیه ای الان بوچی تعلق دکتر فرصت که لری او کور و سیمینار و چالاکی و کتاب ورگیران و بواری دینداری تصور کم با قیامت زور باشه گرینگه گرینگه برای زیکتر الان هاتو تو بود در و اولاد دبیرم برای زیک هاتو بود در و اولاد و تی که دو آفرید هیا بیانم با کوی یک با من هیچ فرق نکه تو بریارم با بد کامیان بیانم و تم با طبعا هر یکی کمر خالی پیوتم بس یکی لی آفرید کان ما مصای انگلیسی بودم اما فرصت اما فرصت بود تو بو دكتور وتم بقربان تولي شو اجي وتي لبريطانيا اي بي بو بريطانيا تم بالوت ما عفرتها كومولا فرصت بو اسانك هيك مقابله بو اسانك كشي جواز وترتيبات السفر بو اسانك سفر كدني بو تركيا وبيت بو بريطانيا زور بو اسانك لوي يكسري اقامه وجنسي بو ورغري زور بو اسانك لوي يكسري من على كانت بو پروردكا زور بو اسانك لوي يكسري تيكلاوي خلق ببي كبل نزيق ساكا زور بو اسانك لوي ك بازارت بو بكا ويشت بو اسانك يعني يكسري جنك بخيت سر ايش بو اسانك انجا اوا وصوتي دكتور توش كمنيد وتم بالي من جان فيري كدم دين فيري كدم كات خالي دوم عزيزكاني خوم بفرسا بزان امكشت شي فرصتك بو جاني تورك خا بتعبتي غير اختيارات تان زور به يعني بجاري وياك شيء جوانم كسر يم برنامج على كاكتور دوسي كر كم تازور بيونديان لقل مالو خزان ما ندرس كدوه كبيرة دواي من نازان بريارم بيا نادري الله بزانا أم كرة أم كرة تلبي بون ومن ما استر دروي ولاد كاتا شانسي خوندن بتو آسانك أم كرة خوي ما مصاي زانكوي كاتا شانسي خوندن بتو آسانك أم كرة تريان بون ونا لبواري دعو بانوازي شكا كاتا شانسي تو وكولا فرصتي نانيك بتو بو كور بروي بو سيمينار بروي بو روي تدروا وتيك لا يخلق بي بتو زيادة كا بلامي كي كتري على إيماني بكور نية بس سيمينار نية بتشاركين نية ولا جيانا ناخوينتو إيرتو كتاب خانة داني إيرتو بتشيبو بيشانجاي كتاب إيرتو بو نونا مثلا بتشيبو كور وسيمينار وتشاركي دكتور بختيار وما مصافلان بس نايلة طبعا نايلة وخوي أصلا هالإيماني ب ب ب ب بكور وسيمينار نية أصلا لو أشيك يقبلوا جوري بيشتري بيان تبو ناي بكور وسيمينار بو ناي تشيبو لا دكتور بختيار تيجي تقومن تيجنا تشوما بتشي بتشي بلا دكتور بختيار واتا صورة كاوي بيت بلا دكتور بختيار يعني بلا دكتور فلان يعني بلا دكتور شهزاد يعني فلان بيه لا تيجك شو بيت يعني نزيف طلاق دان بيت يعني بون مثلا خريج برد وشاندوين جاك بي وازنه دكتور نعم او تصور تشكو عقلتي وانيه او اصلا ايماني بشتكي دروني وكومرناسي وغشبيدان وبيمانغا وانستيتوت او شتانني كاتا من اما بيامي من ابو جنابت يعني او عندك هولي اوتا دلي باري هي زور باشا برام شوار درغاي تري فرصتي جان لي داخه يعني تنجر جنز وكاكتوز مع شخور زور باشا برو برو شي بيبكا بين مو بلام للايكي تروا دلي بيسا كاتا درغاي خانوي لداخستي للايكي تروا بون مون مثلا رنغا ايماني بكورو سيمينار نبي كاتا فرصتي همو كورو سيمينار لداخستي للايكي تروا نخوينوار كاتا فرصتي كتاب خوينوار لداخستي للايكي تري شو زور لقل دين داري واسلامتي ونيجو طاعة عبادة تانية كاتا درغاي قيامت شي لداخستي كاتا فرصتي قيامت شي لداخستي كنت خالي دوام عزيزكاني خوم كزور قرنقو مهمة كمن دمي بجنابتان بولم ايش اوه يكسو كرجوانا كان من ببرسا هوال ببرسا بزانا وخوش الدانشة ورقيتش اي فور دابني بزانا ام كرة اقل شوي بيبكي چن فرصتي جيانت بو دادخا وچن فرصتي جيان دي دادخا و ام كتش اگر بياني چن فرصتي جيان بورك دخا كاتك كوريك بمن دلك اكتور اكتيك هيا بتمام بيانا مالم ايه علي ام كتش وقتي خوي دايكي زومر دوا پیان شش کتی خوشک کانو برابر کل کانی او پر بخیوی کرد و استش دبیر ما باسی عفرت کن بکردم لشار شار کان کره گویی به تمام بیان و تم ام کتچا برکته و تی بچه از زنی تو بینی تو تم نه پی ترم ام کتچا تجربه خزانیه تجربه مالداریه تجربه پرداریه تجربه شتکرینیه تجربه میوان برکردنیه تجربه من دال بخیو کردنیه تجربه جواب دانوی تانو تشری خلقیه
وکوکچیکی نستەلە نیە دەرچوی زانکۆ بە پەلەپیتکە خۆی تەکێنیە بۆ کۆڕە جرگە لە هێرکەڕۆن و تەماتەی سوورکراویش نازانێ چوار میوانی پێبڕێ ناکرێ دوایی کوڕەکە تەلەفۆنی بۆ کردوم هەزار دوعای بۆ ئەژداد و ئاباوم کردووە دکتۆر بەرەناسی وتم بۆ تەسەوری ناکەی دکتۆر چەند پێرفێکتە تەسەوری ناکەی چەند وەکۆڵێ قاڵبیە ئەڵێ خوادایەتی بۆ ژیانی من دکتۆر حەساومەتەوە تەماشەڵا الحەمدوللە لەوە چێ ئەم ڤیدیۆ بینی کەی سەخاوەن چەند مناڵەکەن کەواتە مەبەستم لەوەیە کە خاڵی دووەم بزانێ ئەم کوڕە ئەم کچە چەند فرسەت لە ژیانی تۆ دادەخات چەند دەرگا لە تۆ دەکاتەوە چەند دەرگا لە تۆ داخات یعنی بەتایبەتی دەرگای دینداری دەرگای کار و کاسبی دەرگای ئیش دەرگای قیامەت دەرگای شار و سەفەرکردن دەرگای تێکەڵاوبوون لەگەڵ خەڵکی باش و چاکە ئەم دەرگایانە نابێ بە فیڕۆی بدەیت سندانمدا لەو گەنجەی لەو کچەی کە شووەکا بە کوڕێک پارەی هەیە بەڵام دەرگای قیامەتی لێداخست دەرگای کۆڕ و سیمینار و دەرز و دەور و نوێژ و مزگەوتی لێداخست سندانمدا لەو گەنجەی لەو کوڕەی کە کچێکی هێناوە شەهادەی هەیە بەڵام دێن دەرگای دایکی لێداخات دەرگای باوکی لێداخات دەرگای کۆمەڵایی لێداخات دەرگای دەرز و دەوری لێداخات و متەدەین نامێنێ زۆر شتت بەداخەوە لە دەستێ دات کەواتە خاڵی دووەم خاڵی سێم ئەزیزەکانی خۆم کەواتە وتم ڕەفق یەکەم ڕەغبا دووەم فرسە سێم قودرە کامەش گرنگە کەمە گرنگە دەیکەم بە کۆتا خاڵ بۆ جەنابتان کە بە کورت و مختەسەر ئەمێ بابەتەکان باسکەین ئەزیزان کچ و کۆڕ دەبێت یەکێک بکەی بە شەریکە بەشی ژیان قودرەی هەبێ بەڕێزێکە لە کاکتۆ قودرەی یانی چی قودرەی یانی قودرەی تەنها پارە نا ئەمە هەڵەیە دەبێ ئەم کولتورە بگۆڕین تۆی گەنج کە سیرێن بەرنامەیەکەی بە من مەڵێ جاری وایە هی وایە گەنج وایە دەمماندێ کاتەوە وڵا دکتۆر گە پارەت هەبێ وا وا ئەکەین ها قسە بەلاشی کە لە کوردەواری هەڵێ مەلا لە مزگەوت دەرەکەم وا وا ئەکەم فڵانەکەم کەم بەڕاستی وشەیەکی هەڵەیە وشەیەکی زۆر ناشرینە و من لێکدانەوێکی هەڵەیە گەر منیش بیکەم هەڵەم قەناعەتم وابێ پارە هەموو شتێکە قەناعەتم وابێ تەواوی تر پارە خۆشی دروستەکا مناڵ دروستەکا ژنی جوان دروستەکا فڵان دروستەکا بەس بڕۆزم دروستەکات کاکە هەر هیچ نەبێ شت نیە قیامەت دروستکە ئەگەر بڵێ وەڵا بە پارە خێر و چاکاکەم قیامەت شێتوانم پێم سۆ کەم بە ڕێزەکەم ئەگەر لەسەر ئەساسێکی بڕیایی بکەی و لەسەر ئەساسێکی دڵ و دەروونت پاک نەبێ و لەسەر ئەساسێکی وە کۆڵێت بە مانای کەریمە دڵسۆزانە نەیکی ئەوەش بەبێ بە نەکبەتێک بۆت بۆ قیامەت کەوتە خاڵی سێم هەوڵ بدەبزانە قودرەی چییە بۆ نمونە قودرە لە قسەکردنە قودرە لە تێکەڵاو بوونە توانای ئەم کەسەر لە کۆمەڵایەتی بوونە توانای ئەم کەسەر لە دینداریە توانای ئەم کەسەر لە پارە پەیداکردنە قەیچیەکە گرنگە بپرسە توانای ئەم کەسە لە خێزان و ماڵ بەڕێوەبردنە توانای ئەم کەسە لە قبوڵکردنی قسەی بەرامبەرە جاری وایە کچێک ئەڵێ کاکتۆر کوڕێک هاتۆتە پێشەوە ئەڵێم بەڵێ ئەڵێ زۆر شتیم بەدڵە بەڵام کوڕێکم دۆزیوەتەوە یەکێکم دۆزیێتەوە وەختی خۆی لە داخلی دەگەڵ یانە بە وتێتی تەسەوری ناکەی چەند ئینکارە بەس قسەی خۆی خوێنێتەوە ڕاستگۆ بم لەگەڵتانە وتم من لەگەڵیان نیم چونکە هەموو سیفەتەکانی تری ئەم سیفەتە ئیبادەیەکە مادام ئینکار بێت مادام خۆپەرست بێت مادام تەنها قسەی خۆی بخواتەوە مادام لە داخلی تەجروبەی چوار ساڵی برادەرەکانی بۆیان دەرکەوتووە کە قورسە لەگەڵ لە ژیان لەگەڵێ تەنها و تەنها بەس خۆیە خوێنێتەوە بۆیە خواردن و خەوتن و سەفەر و هەڵسان و دانیشتن و ماڵ و سێکس و هەمووی دێکا بە زیندان مەیکە و مەیکە و پێم وایە ڕازی بوو بۆ چووە سەر قسەکەی منیش و پێم وایە زەرەری نەکردووە قازانجی کردووە کەواتە قودرە قدرەی چۆنە لە ئیدارەدانی مەجلیسە قدرەی چۆنە لە ئیدارەدانی ژیانە قدرەی چۆنە لە ئیدارەدانی نوێژ و تەعات و عیبادەتیە ئەخر لێرەوە قدرە دروستە بێت کاتێک کە گەنجێک بۆ نمونە قدرەی نییە بۆ ڕۆژوبوون قدرەی نییە بۆ چاوڕاگرتنی لە نەزەر و لە حەرام قدرەی نییە بۆ ئەوەی کە بێت بۆ نوێژی بۆ نوێژە جەماعەتەکان قدرەی نییە بۆ لە کۆڕ و سیمینارە بەشداری کە قدرەی ئەوەی نییە کە دینداری خۆی باش و چاک و مەزبووت کە و گەنجێک ئەبینی کە بۆ نووسن کچێک بە من ئەڵێ کاک تۆ جان وەڵا ئەمە حەوت ساڵە جگەرە خۆ بە منی تۆی شەڵات چاکی ئەو بە حەوت ساڵە بۆی ترک نەکرا بەچی بە تۆ وعدە داد وعدە درۆی ناڕێ وەڵا تەرکێکم ئەوگەر بیتوانێ حەوت ساڵە تەرکێکە خۆ خۆی چاک چاک پەشیمانە لەوەی کە جگەرە خۆ پەشیمانە لەوەی کە نێرگەلا خۆ پەشیمانە لەوەی کە مەشروب بخۆ دەبێت پێش تۆ تەرکی کردبێت نەک لەگەڵ تۆی قسە بکا بڕێ وەڵای شەڵا بە تەمام ئەگەر تۆ شوم پێ بکەی ئیتر لە داهاتووە تەرکێکم تەرکی ناکات دەبێت پێشتر قودرەی دیاری کردبێ من لە سیمیناری پێشووە باسم کردوتم خەڵکی وایە کە مەشروب بخوات کە ئەم خاڵە لاوازەی تیایە دەڵێن بڕۆ چاکی بکە وازی لەبێنە چەندین مانگ مەچۆرە سەری ئینجا بڕۆرە پێشەوە بۆ خوازبێنی بۆ کچە وەختە خەڵک سیقەت پێکا متمانەت پێدەکا کە من واز منا تاو توبم کردو بلان تو تاوکو دوینش لنیوش نکردنه تاوکو دوینه لصفتی خراپه تاوکو دوینه
تو امره هاتوی تخواز بینی کشی که من یا خوش که من کامن ندم ببرزم چون من گمانم لق قدرت توه تو تو آناد نیه چون حتی دوین ند تو آنی و لوازی بیته و بهز بیته و ند تو آنی و خود با قوت و بهز که و ند تو آن امسفت خرابه لخوته لابدی که وقت خالی سیم عزیزانی خم که گرنگو بویما قدری لبواری دینیه قدری لبواری کمالاتیه قدری لبواری دارایی و لاداردانی کار و کسبی کنه که چند گرنگو بویما حتی که گنجک به تو علی و الله ام گنجا چند دین جار لرخ را و کنه بجداری کدوم چند دین جار لکور و سمینار کنه بجداری کدوم دوسیه جار اگم لب و عارف حفله با ظهور با جوانی مضبوطی برای بردوه اما بشی که و صفتی که ظهور باشه عدیه بسلام کره کاتیک برزی کتر لی ولای گنجیک ل مزگوت کمایه، اما چند جاریک مجاوری مزگوت بود، یعنی چند جاریک بام بیجی مزگوت کبو، چندین سال بیرم نه نیوجی کی بیانیان بود نمونه ل مزگوت نبود بیه ل صفکانی پیش او بود، اما راستی شایدی کی زور کنن گبو توی کتی عزیزم، ام کرا قدرتی کی دینی باش و چاکو مضبوطیه، گنجیک بتوانی بیانیان نیوجی بیانیان ل جرب تانیه درچیو، برو ابو سرمایه او، دز نیوج بگریو، چه بود مزگوت او ل رزکانی پیش او بید، بدنیایی او. صبر و آرامیه لگال زور ناراحتی به طاقت کن لگال توش اگر شوی بیاب کی کاتوش بخوی خاله کی زور گرنگو میم که بداخو لولاتی خو من زور کمتر گرنگی پیاد دین بیا دیکم با کوتاه قسم و برو کوتاه کن اتشم عزیزان رفق یکم دبی رغبت تهبی و دبی برانبرد رغبی هبی تکای کشو کر زور لیک مکن تکای زور قناعتی مهول مده بزبری پارو بزبری سیارو بزبری لوت عملیات کردن و بزبری هندی قصو بزبری هندی نامو نامکاری قناعت دبی خوی رغبی چی هبی لتویا توی کر توی کش اما یکم دوم فرصت کن بسیار بک بزن کشو کری جوانم چی فرصت یک دینه تجیان تو و چی فرصت یک لدز دادی بده سینانی ام کشیان بده سینانی ام کره بمده توانی بریار بده خالص که گرگومیش بریتیل قدره قدری لبواری دارایی قدری لبواری دینداریه قدری لبواری کمالاتیه قدری لبواری کمالاتیو دوستعتیه قدری لبواری روشنبیریه زکایی چونه لبواری روشنبیری که چونه قدری لبواری اوتیویش کردنه یعنی تو باختیار آوا من اصلا تلویزیون آوا سیر کم لکاتی که کهیچ یک دژی من قصی کدوم بزنم من چونه قدرم بزارم بسات تو ری خوام زارم بسات به طاقتی خوام تو آوا علی دکتر باختیار بر دوام مشهوره باید که زود دخین لبرچاو نه تو نه زنی او کسی که لمالو لگل ما اجیا او کسی که ل داخلی دگل ما اجیا او کسی که لعیاده لگل ما اجیا و دزانی من تا چن تحملی تو رید دکم تحملی به طاقتی دکم تحملی جمیان دکم تحملی قصه دکم تحملی قصه ناخوش دکم او وقتا قدری من با جیان قدری من با صبر و آرامی درکه امید دکم خالکان هموی رون بو بیر لای جنابتان و ام پیامه گشت بید و بتوانن شریکه بشه که زور باش و چاکل بجرن بو دهاتوی جیانی خودتان چکل بیرتان نچید جنینان بو سال و دو سال نیب بو همو جیانه و بگره بو قیامت شد تا برنامه که تر بخواتان دست بیارم خواتان نگلم.